خۆشترین کێک قوربانی برام گیانەکەی منی قوربانی برام گیانەکەی منی وای وای شێری برامە ڕۆ ئەو برنجەکەم لێ خواردنەکە عادی شێرەیە شێر جوان هەیتە چێنە ئەوە چمەرەکە شانە ئەو مەرەگەی بە گۆشتە تەمام گۆشتاوە بە سۆری دەست خۆش مامە شێرە و ڕۆژ شیل و عازر کردینە بتخۆم مامە شێرۆ ئەوە دەکاکۆ تۆ وازە ئەوەی بینێ دانە وەرە وەرە شێرە ماندی بووە جەرجێبرای ئەوەی بووە جبري الله ملا كم يا غطاس ها بزي كم لو على عالم اللي دينهم لناني ولوم لناي هم زعلمت اللي مزرعه ليني ولون يا ايه اها خصافك كثير هذا ايوه ولا ولدان شكرا تكوري هلاو بق قربان دوم جانا كمي بق قربان دوم تريد در بلا يا خوم خشتيكا خشتك خشت ما كدير ميجا